صد دوکان لە سەر ڕووبەری 3,650 مەتر چواگۆشە لە هەفتە بازارێکدا بۆ جوتیارانی هەڵەبجا دروست دەکرێن. بەڕێوەبەری گشتوگاڵی هەڵەبجە دەڵێت دوکانەکان بێ بەرامبەر بە جوتیاران دەدرێت و ئاماژلەی ساکردنەوەی بەرهەمی جوتیارانی سنوورەکەی. ئەم پرۆژه ئێستا چۆتە بواری جێبەجێکردن کە بە هاوبەشی لە نێوان بەڕێوەبەرایەتی گشتی گشتوگاڵی هەڵەبجە و ڕێکخراوی جیاییزیەتی ئەڵمانی جێبەجێکرێت کە بڕی تێچووەکەی 100 میلیۆن دینار زیاتره و لە ساسی ئەم پرۆژە لەسەر ئەستۆی بەڕێوەبەرایەتی گشتی گشتوگاڵی هەڵەبجەیە کە 100 دوکان لە خۆگری وەک ئاماژەتان پێدا. شوێنەکەی لە دەروازی شاری هەڵەبجایە و ئەم دوکانانە بە پێی وەرزەکان ئەدرێ بە جوتیاران، واتە نادرێتە دەست کۆمەڵی جوتیاری دیاریکراو و ئەو جوتیارانی کە خاوەنی بەرهەمی پێویستن ئەتوان لە بازار ساغیکەنەوە بەردەوام ئەتوانن سود لەم حفتە بازارە ببینن بە پێی بەرهەمەکانیان و بە پێی وەرزەکانیان. ئەمە بۆ هەموو جوتیارەکان ئەتوان سودمەند بن، بەڵام بە کاتی جیاواز.